بەڵێ بەرەزان لە چەند ڕۆژی ڕابردوودا وەفدێکی یەکێتی مامۆستایانی کوردستان سەردانی وەزارەتی دارایی کردووە بە مەبەستی نێشتنی پاشەکەوتی موچە و وەرگرتنی شایستەی خۆیان شایستەی مامۆستایان سەردانی وەزارەتی داراییان کردووە بۆ ئەوەی بزانین ئەنجامی ئەو کۆبوونەوەیە وا قسەی وەزارەتی دارایی چی بووە بۆ یەکێتی مامۆستایانی کوردستان ئێستا ڕاستەوخۆ دەچینمە لای پەیامنێرمان مریار نامیق لە شاری سلێمانی کە یاخود مامۆستایەك لە وەفدەکە بۆ ئێمە ئەدوێنێت سەبارەت بە ئەنجامی کۆبوونەوەکە بڕیار ساوت دەبێت فەرموو زریان ئەم کاتتان باش خۆتانە زانن ئەو پاشەکەوتی موچەی کە لە دوای دروستبوونی شەڕی داعشەوە کە لە هەرێمی کوردستان بەسەر فەرمانبەرانە سەپێنرا یعنی زیاتر لە 3 ساڵ لە هەرێمی کوردستان فەرمانبەرەکانی لە دۆخێکی دارایی خراپدان بە تایبەتی سەپاندنی بە زۆری پاشەکەوتی موچە یعنی هەوڵەکانی بە تایبەتی وەزارەتی پەروەردە و یەکێتی مامۆستایان لەگەڵ وەزارەتی داراییە هەوڵەکانی یەکێتی مامۆستایان لەگەڵ ئەم دوو وەزارەتە ئەوەیە کە لانی کەم ئەو پاشەکەوتەی لەسەر مامۆستایان هەیە کۆتایی پێبهێنرێت و ئێستاش بە قسەی سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت باز لە باشبوونی دۆخی دارایی دەکات بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەوەی هەوڵەکانی ئەمان چی بوون و وەڵامەکانی وەزارەتی دارایی وەزارەتی پەروەردە بۆ لابردنی پاشەکەوتی موچەی فەرمانبەران لە ناویدا بە تایبەتی مامۆستایان چیە بەڕێز عەتا ئەحمەد جێگری سەرۆکی یەکێتی مامۆستایانی کوردستان لەگەڵمانەیە بەڕێز مامۆستا عەتا ئەحمەد کاتتان باش هەوڵەکانی ئێوە لە ماوەی ڕابردوودا لە دوای ئەو زنجیرە خۆپیشاندانەی ساڵانی ڕابردوو ئەنجام دراوە ئێوە زۆر هەوڵتاندا بە تایبەتی لە دیدار کۆبوونەکانتان لەگەڵ وەزارەتی دارایی یعنی ئێوە دووشتان داواکرۆ یەکیان لابردنی پاشەکەوتی موچەی ئەوتریان قەرەبۆکەیەتی وەڵامەکانی ئەوان چی بوون زۆر سپاس زانیتان باش ئێمە تەبعاً دەرگای نەماوە لە ینێین لە ماوەی پێشووترا لەگەڵ جێگری سەرۆکی حکومەت کۆبینەوە بۆ ئەو مەبەستە داوای دووشتمان لێکرد یەکەم ئەو پاشەکەوتە ئەبێ هەڵگیرەوە ئەو پاشەکەوتانی ڕابەدوش کە کراوە بە پێی ئەوەی کە خۆیان بەڵێن یان ناوە کە ژماری بانقی بکرێتەوە بۆ مامۆستایان و فەرمانبەران ئەوە ئەنجام بن ئەوە تا ئێستا نەکراوە ئەنجامە هەوڵێکی ترمان لەگەڵ وەزارەتی دارایی کۆبینەوە وەزیری دارایی داوامان لێکرد هەمان شت و ئەم هەفتەی پێشوش کۆبوونی مەکتەبی سکرتاریەتمان کرد لێ بڕیارمانە کە نووسراوی بکەین بۆ ئەنجومەنی وەزیران کارتن ئێستا کاربەڕێکەرە ئەم حکومەتە کە دەسوبر کرێ بەڕاستی چکە هەستەکەین موبەڕیر نەماوە بۆ هێشتنەوەی ئەو پاشەکەوتە ئێمە هەستەکەین ئێستا داهاتەکان زۆر زۆر بووە و فەرمانبەران بەڕاستی تر تەقریبەن حەوسەڵان نەماوە یعنی چاوەڕێ ئەکەن کە پاشەکەوتەکە هەڵگیرێت تا ئێستا ئەوەی کە ئێمە بیسوومان تان لەگەڵ وەزیری پەروەردەش ئەوە چەندین جار دانیشوین و کۆبوونەتەوە سەردامان کردووە ئەویش هەوڵی خۆی یاوە دیارە قسەی بەرپرسانی حکوومەت یەکشتە چاوەڕێەکەن پەرلەمان کارا بێت بڵین ئەوەی کە ئێستا هەیە پەرلەمان دەست بەکار بێت ئەوە یەک دوو ئەو کابینی نوێی حکوومەت پێگوهێنرێت و لێوە ئەتوان قەرارەکان بن کە ئایا مەسەرن پاشەکەوتەکە هەڵگیرێ و ئەو موچەیە بەم سیستمی ڕابردوو ئەچێتەوە سەر سیستمی ڕابردوو یان سیستمێکی کیان هەیە کە ئیش پێ بکەن ئێستا بە دەقیقی لەوە چێت هەمووی منەبەر نەبێ بەڵام جارە 3 ساڵ لە سەرێکی سێمان سێمان یان لێ خواردوین یعنی هەموو ساڵێک نۆمان یانەوە بەڵێ ئەوە یە ئەندا پاشەکەوتی 3 ساڵیان لایە یعنی تەقریبەن مەبلەغێکی زۆر زۆر ئەکاتن پێم وابێ ئەگەر ئەوان دەستکەن بەیانەوەی ئەمە بە ئالیەتێک کە مەسەرە ژماری بانقی بیان لە ڕێگەی ئەوەی کە مامۆستایان بتوانن سوودمەند بن لەم پاشەکەوتی کە لای حکومەت لە باجەکان و لە مەسەرین لە پیهات و چۆ لە کۆمەڵی ئاو کارە بە ئەمانەیە بەکاری بێن بێگومان فەرمانبەرەر مامۆستایان پێیان خۆش ساڵەکاندام ساڵێکی بێ بایکۆتەوە ڕۆشتووە تا ئێستا کە یەکەمی وەرزی کۆتایی یەکەم ڕۆشتووە ئەنی ئەمە ئەم پرۆسەیە پێتان وایە ئەوی بەردەوام دەبێت بە تایبەتی لە پرۆسی خوێندندا بەڵام خۆ ئەگەر قسەیەکی ڕاست لە تا کۆتایی ئەم ساڵی خوێندنی 2019 بە 2019 دەبێتەوە هەڵوێستێکی ترە بێت ئێمە هەمیشە وتمانە حکومەت هەمیشە خەڵکی ناچار کردووە کە بڕۆژنە سەر جادەکان و بایکۆتکەن ئمە ئومێدەوارین کە حکومەت بەڕاستی مامۆستایان ناچار نەکا سەر لە نوێ مەسەرن لە وەرزی دۆمە خۆپشاندان و ناڕەزایی و بایکۆتەکان دەست پێ بکاتەوە هەنگاوێکی کرداری بنێ و ئەم ساڵ پرۆسی خوێندن کە مادەم بەڕێکوپێکی و بەچاکی هاتووە تا ئێستا ئومێدەوارین پچڕانی تیانە بێ ئەویش بۆ بەڕاستی کە حکومەت ئەو بەڵانانی کەیاوێتی بیباتە سەر کە ئەو پاشەکەوتە هەڵگرێت یەکێتی مامۆستایان زۆر سپاس دەکەین هەوڵەکان و یعنی قسە ڕاستەکانی ئێستای وەزارەتی دارایی وەزارەتی پەروەردە ئەوەیە کە ئەمان لە ئێستادا هیچ بڕیارێک نییە بۆ ئەوی کە ئەم پاشەکەوتە لابدرێت هەتاوەکو کابینەی نوێ پێکنێ و پەرلەمان خولی 5 دەست بەکار نەبێت بەڵێ سوپاس بۆ بڕیارنامەیەک پێیامنێرمان لە شاری سلێمانی